اللە اکبر اللە اکبر اللە اکبر لا اله الا اللە اللە اکبر اللە اکبر وللە الحمد. بەڕێزان، خۆشەویستان، بینەران و بیسەرانی ئازیز، جەژنی پیرۆزی ڕەمەزان لە هەموو لایەک پیرۆز بێت. هیوای سەرکەوتن بۆ گەلە ستەم دیدەکەمان دەخوازم. خوای گەورە ئەم ڕۆژانە بە خێر و خۆشی بەسەر هەموو موسڵمانانا بگێڕێ ان شاء اللە. كل عام وانتم بخير مشاهدينا واحبتنا اعاده الله علينا وعليكم باليمن والخير والبركة. Aziz bazı kardeşler, seyircilerimiz, bayramınız kutlu mutlu olsun inşallah. Tüm günleriniz bayram olsun. خۆشەویستان هەواڵەکانتان پێشکەش دەکەین. لیژنەی.